لترافيكا كاني سليماني چي دا گوزريتو او كسانا كين لوي كار دكنو چي مترسيكو كاريگيري كي خراب دروز دكن بو سر پوملگا بدادا چون يك بو ام بابتا دكين كاجمير دوانزي نيوريو قرچي گرمايا تماني لشستاكان دايو شويني ام ترافيكي كردوا بس سرچاوي بجيوي جيانيو دليد جيا لوي كام كار دكم خلقي جبيه برامبر پارم پيددن باشا خلقي كي؟ خلقي اوليري باشا تمانا جانا شستو هشتي گرم نيه لم ترافيك اوستن بو شيو كين سفرشن والله گرم اوستن چاري چيه باشا ام ايشا بو اكي ام ايشا بو چيه اكي بو ما مالم نال بو شيكي باشا ناچاري يان چيه اول ناچاري يان چيه روزانه چنه دستكاي بعام اخو روزه پاز ده بيستا روزه پانزه بو بيزه سر هيا پارگه ده کلینس گينا با پارگه ده کلینس گينا با روزانه جاله مش حوکاری ته تانه کلن ریپاره وا اره والله كونه چند ترافيكي ديكا جيالا كساني گورا ليره تنانن من دالي بچوكيش بكار دهينينو بچند دين كاجمير كاري جاوازيان پيداكنو ببه گويدان بسلامتي جيانيان لسر شقامكا چند دستك روشانه كم عوا فروشيك؟ همو روشه همو روشه؟ چند دستك اوه؟ بيست ازار؟ روشانه بيست ازار دستك اوه؟ هر خودم ايشه اكي يان كي دريش؟ براکشید لیره یا خوشید ایشکی؟ هر لیره اوستن؟ همو روزه چند ساعت؟ ساعت دوانزه ساعت دوانزه یا تا شش؟ چند تان دسته که روزانه لیره پاره؟ بیست هزار ساعت چند یی؟ ساعت یانزه یانزه نیورو تا چند لیره یی؟ ساعت شش تا شش ایواره بەکارهێنانی ئەم ترافیکانە بۆ منداڵ و کەسانی بەتەمەن تا چەند یاسایی و گونجاوە و چی دەکرێت بۆ ڕێگریکردن و نەمانی بەڕێبەری گشتی چاودێری کۆمەڵایەتی سلێمانی وەڵام دەداتەوە ئێمە لە دۆخی ئەو کەسانە بکۆڵینەوە کەوا لەژێر تەمەنی یاساییەوەن کە کاریان پێکرێ و کۆمەڵە دیاردەی ناشرین لەناو شاری سلێمانی و لە ترافیک و لە شوێنە گشتیەکانە ڕۆژانە ئەم لیژنانە بەردەوامن و ڕستکردنی مناڵ ئەکەن و بۆ ئەوەی بتوانین ئەم دیاردەی کەم بکەینەوە لەگەڵ ئەوەش کۆمەڵە توێژەرمان هەیە کە لەگەڵ ڕستکردنی ئەو مناڵانە ئەچنە ماڵەوەی لە کەسوکارەکەیان لە بەدەدا چوونەکەماندا بۆمان دەرکەوت کە کاری نەشیا و بەلاڕێدا لەو شوێنانە دەکرێت کە بە ناوی ئیشکردن و دەروەزەکردنەوە لە ترافیکەکان دەوەستن منارانە شوێنیان نییە ئەمڕۆ لە کەمپی عربەتە سمێنی لەوانەیە بڕواتەوە بۆ جنوب بۆ ماڵ و حاڵەکەی خۆی ئەمڕۆ لە سلێمانی لەوانەیە کە ئێمە ئیجراەتی لەگەڵاکەین و بانگەکەین مانگتر بچێتە هەولێر یا بچێتە گەرمیان یا بچێتە ئیدارەی ڕاپەڕین هەندێک لەو مناڵانەی سیغلالکراون پاری تەزوریان ناونەتێ لە شوێنێک بۆ شوێنێکی تر بیگوێزێتەوە حەبوو دەرمانیان ناونەتێ لە شوێنێک بۆ شوێنێک بیگوێزنەوە چونکە ئیستیقلالیان ئەەکەن بۆی کە مناڵە لە پێشی بگیرێت لەوانەیە مناڵەکەی ئیجراەتی کەمتر لە گەڵاب کرێ یا بیگرن ئازادی کەن حەبەکەی لێ بچن وازیان بەڵام بە گەورەیەک بێ تاقیقیەکە لەسەری قورسترە و ئیجراعاتەکانی لەگەڵا تونترە بەپی ئامارەکانی بەڕێبرایەتی پۆلیسی سلێمانی لە ماوەی شەش مانگدا زیاتر لە سەد کەس دەستگیر کراون کە هەردوو ڕەگەزی تێدا بووە و بەنایاسایی کاریان لە ترافیکەکان کردووە و کە زۆرینیشان عەرەب و خەڵکی ناوچەکانی دەرەوەی هەرێبن بەهار عەبدولکەریم کێنێن سلێمانی